وەڵا برام مەسەلە ڕازی بوون ڕازی نابی کێ ڕازیە لەسەر حاڵ و ماڵی خۆی دەریکەن کەس ڕازیە لە ماڵ خۆمان شرەفە دەی زابتە چاک بۆوە ئەوە زگی پێمان ئەستا بەس بەس ئەوەی کە ئەوە نێرێت پێمان کە داواکاریەکانی ئێمە وازمان لێ بن لە جێگا و حاڵی خۆمان با بۆ خۆمان دانش لە حاڵی خۆمان ئەمانە ئەڵێن حکومەتی حکومەت شەعب عەزێت نادا خزمەت شەعبەکە ئەمانە ئێمە عەزێت دەدەن مەجموعەیە مافیان دێنە سەرمان ئەمە حاڵ نییە بەدەستیانەوە یعنی ئەمە حاڵە هەر ڕۆژی و دوسێ هەمەڕ دێنن بۆ گیانمان ئەمانە حکومەت نین ئەمانە مافیان ئەگە حکومەت بن یارمەتی شەعب دەن نەکو شەعب عەزێت دەن یعنی هیچ قسەی ترمان نییە بۆ چێ قسەکەین 280 خانوین داواکاری ئێمە کاکە کە وازمان لێ نایەنن دەرمانەکەن با حاڵ و جێگایەکمان بۆ دابین کەن ئینجا دەرەچین دڵنیا بە بە خۆڕایی دەرناچین ئەگە بیڕوخێن لەبان سەرم ئەگە لەبان بە قسەشێکم لەبان جەنازەکەمش بڕۆن دەرناچم بۆ چۆ بڕۆم. هەمە ڕێک و سێ چوار سەیارە و تەقریبەن 20 نەفەر بووین زابتەکەشیان لەگەڵا بوو کابرا کوردشیان لەگەڵا بوو وتی دایە ئەمە بۆ خوا پێتان نەرێین پێ یەک هەفتەیەک شتانە دێنێ وتم کاکە ئێمە بەم هەفتەیە بچین بۆ شۆ وتی کەیف خۆتانە دەبێ بار کەن ئەم هەفتەیە بارەکەن بار کەن بار ناکەن خانە خانەکە ڕمێن لە ملتان مان سەرتانە هێشتم کاکە چۆن ئەتوان لە خۆتا وتی دەرتانەکەین و ئێمە عەمرمان پێیە ئەوە چەند کەڕەت بە ئێوە برێن ئێوە دەرناچێ وتم کاکە ئەوە تا ئێمە ئەو غورفە تابووکەمانە بووە غورفەی و هاوێنەکشمان لە پاڵێوە کردووە بۆ خۆمان بە پارەش کڕیمانە بەخوا 22 ملیۆن لەسەرمان وەستا ئیستا ئەو خانیە وتم ماقولە من دەرەکەی کابوو وتم ئیستا من دەرسم تو باین دێیتە جێیەکەم من ماقولە دەرچم وەرە تەعویزێکم بکەرەوە یان خانیم دەرێ یان پارەم دەرێ بزانە باین دەرەچم وتی بەبێ هیچ مقابیلە دەبێ ئێوە دەرچن یەک هەفتەیەکتان بۆ دانام زیاترتان بۆ گەلێ ڕزاشمان لە زابتەکە کرد وتی دایە لە یەک هەفتە زیاترتان بۆ دانانێن ئێمە دەبێ ئێوە دەرچن لێرە وتمان ئێمەش کاکە وتمان دەرناچین چۆن لە بەلاش دەرەچین ئێمە ئێمە خاوەن شەهیدین و خاوەند ئەنفالین و خاوەند وە کابراوتی حەموو شتێکین لەوەتی هەیە کورد هەروە ئاوارە و دەربەدەر و قوڕبەسەرە ئیستا ئێمە لەو عەردا نەجوا دانیشتین و ئیداراکەین بۆ یەقەمان بەر نادەن بۆ حەموو ڕۆژێ کاتێک ئەزانین دوو سێ هەمەڕ و شورتە و هەشتی شەعبی و دێنە بان سەرمان دەرچن دەرچن لەبەر چی دەرچین ئەگە هەقمان نییە با هەقمان با نەڵێن وەڵا هەقە ئەگە هەقی خۆشمانە با هەقمان بدەن ئێنجا ئێمەش دەرەچینە دەرەوە.